دیار بوو جەنازی ئەو کەسە لە سیارەکەیا لە نوێ ڕێگا تەپاتەپێک دەستی پێکرد. خۆی گەورە لە ئاچێتر ئینسانە چی بوێ ئەوە بێت. کە گەشتینە سەر قەبرانەکەی یەکێک لە شاری سلێمانی، ڕام گرتوتم بە ڕێزان جارێ پەلەمەکەن بە ئەم جەنازەی کە لەلامانە وڵی تر هەستەکەین جوڵی تێکەوت بێتەوە. لاو بۆ نمونە هەبووە کە قەت تەرمێک گیانی لەدەست نەیابێت و بەڵام وتبێتیان مردووە و لەناو ئۆتۆمبێلەکەیا هەناسی بەبەر هاتبێت و یاخود لەسەر قەبران و بابەتانە؟ بەڵێ کاک دیلان، ئەم وتێ ئەم بەسەرهاتەیان چەند جاری کەش و لە چەند شوێنێکی کەش هەر پێم خۆشە دووباری کەموانێ کە هەموو شتێک بە ویستی خوای گەورەی، هەر شتێک خوای گەورە ویستی لەسەر نەبێ ئەو شتە ڕوونایە. چۆن لە سورەتی یاسین لە ئاەتی 82 کە خوای گەورە فەرمێ کون فەیەکونە، یعنی ویستی لەسەر چی بێ ئەوەیە. بڵێن شەوێکیان بۆ ئیش هەر کاتی سەردەمی کرۆناکە بوو، پەیوەندیەکەم پێوە کرا، کاک ڕێکان سڵاو، وتم سڵاو. وتی ئەگەر ئەرک کێشی بی بۆ یەکێک لە مزگەوتەکان لە شاری سلێمانی. تر لەو کاتەیە تەرمی ئەو کەسی کە کۆچی کردبوو هێنانن لە کاتی بڵێن کاتی کە من گەشتمە مزگەوتەکە کاتی شۆرینی تەواو بوو، یان هێنا ژوورەوە نوێژی جەنازەی لەسەر کرێ. تر چەند تقریبا سەعاتێک بۆ سەعاتێک چاوەڕێمان کرد تا قەبری ئەو بەڕێزی کە وەفاتی کردووە حازت کرێ و بکەوینە ڕێ بەرەو گۆڕستانەکەی بەرین. تر جەنازەیان کردم سیارێ و بەڕێکەوتین بەرەو یەکێک لە گۆڕستانەکان لە شاری سلێمانی. باوەڕکە کاک دیلان، یعنی لە سیارەکەی هەکوشتن پێشتر بۆ بەڕێزتم ئاماژە کرد، خی گەورە لە قورئانم ئاەتی دابەزانەوە کالە کون فەیەکونە، یعنی ویستی لەسەر چی بێ ئەوەیە. ئەو شتێکی خۆم بە چاوی خۆم و بە شتەکە لە بەرچاوما دیار بوو، جەنازی ئەو کەسە لە سیارەکە لە نوێ ڕێگا تەپاتەپێک دەستی پێکرد، تەپاتەپ ناو سیارەکە دەستی پێکردم. خۆی بەم حاڵەتە چی بێ؟ جا من لە خوای گەورە و بە زیابێ سپاس بۆ خوا ڕاهاتوم لەگەڵەوە جەوە، یعنی سا هەر جەنازێ بێتە بەردەستم بۆ من ئاسایی ئاساییە، بەلامانی لە خوای گەورە بە زیابێ هەیبەتی گەوم هەبوو، کوڕەکەی خۆی لەگەڵ مابوو دابەزیە چۆنە بێ کاکە ژان وەرە براکەم عتیادیە، خۆی گەورە لە ئاچێتر ئینسانە چی بێ ئەوە بێت. کە گەشتینە سەر قەبرانەکەی یەکێک لە شاری سلێمانی، ڕام گرتوتم بە ڕێزان جارێ پەلەمەکەن بە ئەم جەنازەی کە لەلامانە وڵی تر هەستەکەین جوڵی تێکەوت بێتەوە. کاکە چۆنە بێت؟ ینی خەڵکی شارەکە زۆر بەلایەنەوە شتێکی سەرسوڕ هێنەر بوو، شتێکی تۆزە عجیب بوو کام حاڵەتە ڕوویاوە. ئینسان عنی زۆر پێشم خۆشە لە ئەم وتەی کە بۆ بەڕێزم بۆ دووبارەی کردەوە، یعنی ئەو کەسی کە وەفاتەکە بە هەر هیچ نەبێت سەعاتێک بۆ 2 سەعات حتا 3 سەعاتیش باشترە بیهێڵنەوە لە مزگەوتەکان بێ، لە ماڵەوە بێ، لە هەر شوێنەکە ئەو کەسی کە کەسەکەی لێ وەفات کردووە. ئەوان ڕاستەوخۆ ویستبیان لە نەخۆشخانەوە بیبەن بۆ سەر قەبران، وایە؟ بەڵێ. بەڵێ. ئیتر لە سەقامەکە کە ڕامان کرد خۆم پەیوەندیم بە فریاگوزاری شاری سلێمانیەوە کرد، تم حاڵەتێکی وا ڕوویاوە. یعنی لە خوای گەورە بەزیا بێ فریاگوزاری ئەوانیش ئیسعافەکانیان گورجانە گەشتە سەرمان. تر هەر لە سیارەکە جەنازەکە هەڵمان گرت و کردمە ئیسعافەکەوان و وتت بەرەو خەستەخانەکە بەڕێکەوە. تر نازانم دوای ئەوە ما نەما، چونکە من عنی چۆن ئەڵێ چاوەڕێ ناکەم زانم ئەم کەسە وەفاتەکە، چاوەڕێوە ناکەم زانم کەسە ئەمێنێتەوە. تر بەڕێکەوە بەرەو عنی گەڕامەوە بەرەو شوێنی خۆم وانی بەرەو خەستەخانە بەڕێکەوتم. نازانین بەوەیان. وەڵای تر تام دەقێ هیچ هەواڵێک نییە.